جەژن لە بەغدا و شارەکانی عرب ننشین دژشەیەکی زۆر فرۆچراوە کللتورێکی کۆنی عاعبەکانی عێراق لە جەژنا دژشەی سپی لە بەرەکەن زۆر کەس دژداشا ئاکرێت تەنیا ڕۆژی جەژن لە بەریەکە خاڵت حسون دکانەکەی پڕ کردووە لە دژداشە ئەڵێ بەرە جەژناان ڕۆژانە 100 دشداشەیەک ئافرۆشم هەندێک ئەگال و ترتیباتیشی لەگەڵاکررن بە جەژن لەبەرەکەن بۆنی عربی لە خۆیانەدن لە دیوەخاندانیشن هەرووااش لە مزگەوت دوێژی بەیانەکەن هەر کەس ئەچێتە دوکانی خالت حەسون گوێ نایاتێت لە دەرەوە خەڵک بیبینیاننا هەر لەوێ جلەکانی داکەنێ هەر دەپ پێ قوتا لەی ئەهیاڵێتەوە دجدشە تاقیە کاتەوە بەدڵی بووای کڕێ مستەف عبدله جەژناان ئەم جلە کللتوریە لە بەرەکە ئاڵێ دجداشە خۆشە فەرەح. پووت بێیاوەها لە ناویاجێ دەبێتەوە وەک کابوو و پانتۆلی تەسکنیە. لەگەڵ هاتمی جێژن لا بەغدا خواست لەسەر دژدا شە و جلی عەربیش زیاد دەکات. دوکانێکی فرۆشتنی جلی عەربیە لە ڕۆژانی ئاسایی هەرگیز ئەو قەرەباڵخە بخۆیەوە نبیینێت زۆرینەی ئەو کڕیاانەی لێرن دشداشەکەیان تەنها، ڕۆژانی جەژن لە بردەکەن بەبەرداواینە بەڵام لە زەژندا دشداشە لە بەر دەکەم لە باپیرانمانەوە بۆمانماوەتەوەڕ هاتونین کیەکەم ڕۆژی جەژن تشتاشەی سپ لە بکەین. جلی عەرەی شێشی جوانە فراانە وەکوو کابو و جللووبرگەکانی دیکە نیە کە تاسکوێت جلی عربی بۆ هەررکەک بتێت دەتوانی پێی بڕیت بۆ دوکاندارانی جلی عەربی ڕۆژانی جەژن، کاتیزی ڕینە لەم دوکانە ڕۆژانە نزیکەی ١ پارچە دەفرۆشرێت جگە لا دشداشاە عبا ئێلگو و عگالیش دەفرۆشرێت، بەڵام زۆری نەیخواست لە سەر دشداشەیە. جیوای فرۆشتن لە ڕۆژانی جەژن و ڕۆژانی ئاسایی لە سەدا چدە نزیکەی لە سەدا سەدە لە ڕۆژانی ئاسایی تەنها کڕیارەکانی خۆت دێن بەڵام لە ڕۆژانی جەژن بە شێوەیەکی گشتی هەموو کڕیارێک دێت ئەگەر بۆ تەماشاکردنیش بێت تەنانەت لە ڕێگەی تۆڕێکۆمەڵاتیەکانی شەوەدێن بە گشتی ئەوانەی کڕارن و ئەوانشی نایکردن و تەنها تەماشای بەناامەکان دەکەن دەبیدرێن. بە دوور و دیزینەرێکی جلی عرببیە دەڵێت بەتەمەنەکان جلی عرببی سادە و گەنجانیش ئەو دجدداشانە داوا دەکەن کا ئەکس سوواراتی بۆ زیاد دەکرێتاف ج ع شتی زیادکراوە بۆ جلی عربەبی جوانکاریە ئەم جوانکاریا نوێی بۆ جلی عربی زیادراوە بە تایبەتی گەنجان حەزیان لیەتی بەڵام ئەوانەی دژدا شەی فەرمی لەبردەکەن ئەمانیان ناوێت ئەم جوانکاریەش هەیە خراپنین.ندولیتعادی لەلا من چوار کوڕم هەیە، تەنیا کوڕە گەورەکەم دشداشە لە بەردەکات. ئەوانی دیکات ڕاککسود لەبەر دەکەن. دشداشەم لە بەرکردن دوای چەند ڕۆژێک گوتیان دشداشە بە کەڵمان نایەت. جلی عەربی بە شێوازێک دروست کراوە، گونجاو بێت لەگەڵ کەش و هەوایگەرم و وشکی بیابان و لە کاتی جووڵە و کارکردن ئاستەنگ دروست نکات. بە تێپەربوونی کات گۆڕانکاری زۆر بەسەر جلوبەرجی عربیش داهاتتووە. بەڵام لەگەڵ ئەوەشدا، هێشتا کۆمەڵک تایبەتمەندی خۆی لەدەست نەداوە بۆ نمونە شێوازی بەستنی ئەگال و ڕنگەکەی زۆر زیاد دیاری دەخات کە ئەو کەسسە خەڵکی کوێ و تەنانەتمەزابەکەشی چییە. زیادی سماعیل ڕوودا و، بەخدا.